سەرچیاکەونی کوردستان لە سەرچیاکەونی نێوان باشوور و ڕۆژهەڵاتی کوردستان لە چیاوی هەڵگورد لەو شوێنەی کە دەستپێچی حیزبی دیموکراتی کوردستانی ئێران بە سەرکردایەتی کاک مستەفا حیزری کە ڕاوساونی ئەو ساڵمان دەستپێ کرد لەو شوێنە من پێشمەرگەچی حیزبی دیموکراتی کوردستانی ئێران سەلامگردە سووری کوڕە شەهیدی ئەم حیزبە بە خێراتنی بەڕێز و تێکۆشەر کاک ڕەحیم ڕەشیدی ڕۆژنامەوان لە ئەمریکاوە بە خێراتنی دەکەین هیوادارم بتوانێت پەرە بە کارەکانی خۆی بدات لە بوارەدا دیارە دەمەویست شێعرێکی جوان پێشکەشی جەنابت بکەم بەڵام لەو کات و ساتە و لەو هێوارە ساردەدا توانیم ئەوەندە ئامادە بکەم من پێشمەرگەم لە نێو هەورم پۆل پۆل فریشتە و کۆتری ئاشتی کۆڕی ئازادیان بەستووە لە دەورم من پێشمەرگەم لە ژێر ئاسما و نشینم لە بن بەرد و داور و ئەشکەوتم لەسەر زەوی ڕەنجینم من پێشمەرگەم لە ناو دڵی خەڵکی چەوساوەم دەلاوقەی هیوام بۆ وڵاتێکی چواوربەش لە کۆماورەوە بۆ وڵاتێکی چواوربەش لە کۆماورەوە من یادگاری بەجێماوم من پێشمەرگەم بۆ نیشتیمان ئەستێرەیەکی گەشم گەلاوێژێک کە بێ ئەساونەوە دەتروشێمەوە من ڕۆڵەی ئازای کوردستانم جەنگاوەرێکی ماندوونە ناوس بۆ گەلێکی بێبەشم من پێشمەرگەم لە تۆرمەیەکم هەرگیز ناوچەمێمەوە ناوبەزم ناوەستم تاو سەرکەوتن ناوسرەوێم من پێشمەرگەم پێشمەرگە ئی پێشمەرگە